ناوی خوای بخشنده مهربان سلاوتان لبیت برزان امرو دواواده بو لین کمیسیونی هەڵبژاردنەکان عێراق بۆ تۆمارکردنی ناوی حزب و هاوپەیمانێتەکان بۆ هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگەکان کە وا بڕیارە لە 18-12 ئەمساڵ بەرەوە بچێت و پەیامەرەکانی کۆمیسیۆن تاکو ئێستا 296 حزب خۆیان تۆمار کردووە و 50 هاوپەیمانێتی پێکهێنراوە بۆ ئەوەی کە بەشداری هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگەکانی عێراق بکەن لە 15 پارێزگای عێراق لەسەر ڕاستی شاری پارێزگای کەرکووکیش هەر یەک لە کۆمەڵی دادگەری و یەکگرتووی ئیسلامی هاوپەیمانێتییەکیان پێکهێناوە ئێمە لە بەرنامەی ئەمڕۆ باس لە هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان و گرنگی ئەو هەڵبژاردنەوە پێکهێنانی هاوپەیمانێتییەک لەلایەن کۆمەڵی یەکگرتووە قسە لەسەر ڕۆژەکەین بۆچی نەتوانرات لیستێکی کوردی لە هەموو لایەنەکان پێک بهێنرێت هەروە لەسەر هەڵبژاردنی پەرلەمانی کوردستانیش قسە دەکەین بە میوانداری بەڕێز فاروق عەلی ئەندامی ئەنجومەنی باڵای کۆمەڵی دادگەری کوردستان کە حاجی فاروق خێرو سپاسی ئامادە بوونەکە زۆر سپاس ئەگەر سەرتا لە گرنگی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانەوە دەست پێ بکەین ئەو هەڵبژاردنە کە دەکرێت لە 15 پارێزگا و لە ناوچە کوردیەکانی مادەی 130 هەڵبژاردنێکی گرینگە بەناوی خۆی بەخشنده میرەبان زۆر سپاس بۆیەوە سپاسم بۆ بینەرانی کەناڵی ئاسمانی پەیام و بیسەرانی دیارە گومانی تێدانیە بە تایبەتی بۆ پارێزگای کەرکووک کە لە ساڵی 2005ەوە هەڵبژاردن ئەنجام نەدراوە ئەو ماوە زۆرە کە لەوانەیە گۆڕانکارێکی زۆر لەسەر پیاکاتی کەرکووک هاتبێتە ئاراوە بارودۆخێکی زۆر نەخوازراوە بەسەر خەڵکی کەرکووک هاتووە و خۆتان دەزانن ئەو گۆڕانکاریە نەخۆزراوانی کە لە دوای 2005 بەردەوام بەسەر تەواوی دانیشتوانی عێراق هاتووە لە هەرێمی کوردستانەوە تاکونە وەسەد و تاکونەی جنوبی شاری کەرکووک بۆ پارێزگای کەرکووک دیارە زیاتر لەو بارودۆخە نەخوازراوی بەسەر هاتووە لە هاتنی داعش و لە ئەنجامدانی ڕفراندۆم کە زۆربەی ئەو ناوچە زەرەری بەرکەوت یعنی ئەو نامستەقیڕیە و ئەو ناکۆکیەی کە لەسەر مادەی 140 لە نێوان کورد و بڵێن دەوڵەتی عێراقیە هەبوو تا ئەو کاتە تا ئێستا نەتوانرابوو کە بڕیار لەسەر ئەنجامدانی هەڵبژاردن لە ئەنجومەنی پارێزگای کەرکووکا بکرێت لە دوای 2005ەوە ئەمی یەکەمین هەڵبژاردنە کە دەکرێت کە تەمەنا دەکەم بە شێوەیەکی هێمن و لەسەر خۆ و بەلەباری ئەنجام بدرێت بەڵام بۆی ناکۆکیەوە لە کەرکووک بەرەو نەچووەکە حازی ئەنجومەنی پارێزگەکان لە ناوچەکانی دیکە بەرەوەکردنی جێبەجێ نەکردنی مادەی 140 و ئەو ناکۆکیەی کە لەسەر پێکهاتەکانی کەرکووک هەبوو و لەسەر ژمارەی دانیشتوانەکانی ئەوانە هەموو هۆکار بوو کە هەڵبژاردن لە ئەنجومەنی پارێزگای کەرکووکە نەکراوە دواجارە و پاش ئەو ڕێکەوتنەوە پاش دەستورە نوێی کە لە عێراق بڕای لەسەر دراوە یعنی کەرکووکیشی گرتەوە هەڵبژاردنەکان بەبێ پارێزگاکانی هەرێمی کوردستان کە بەبێ هەرێمی کوردستان دیارە ئەو دەسەڵاتی کە ئەنجومەنی پارێزگاکان هیانە ئەو ئەنجامەی کە بەدەست دێنێ لە کەرکووکا ئێمە 16 کاندید دەبێ کە یەکیان کۆتایی و 15شی کۆی ئەنجومەنەکە 16 کورسیە 16ەیە یەک کەسی کۆتایە 15شی دابەش دەبێ بەسەر براوەکانە چه بۆ کورد چه بۆ عەرەب گرنگی خۆیە چونکە زۆرینە دەتوانێ پارێزگار بەرێ و بەڕێوەبەرایەتیەکان و ئەو دەسەڵاتێکەوە ئەنجومەنی پارێزگای بە پێی یاسای ئەنجومەنی پارێزگاکان لە عێراقیەتی تا ئەندازەیەکی زۆر دەسەڵاتێکی زۆر باشی هەیە بۆی من وا دەزانم ڕکابەرێکی زۆر باش لەسەر بردنەوە هەیە لە کەرکووک و لە تەواوی پارێزگاکانی عێراقا بەڵام کەرکووک دیارە تایبەتمەندیەتی خۆیە چونکە نەتەوەی جیاوازی تایە چ عەرەب چ تورکمان چ کورد ئەمانە هەوڵ دەدەن کە بە تایبەتی کورد و عەرەب هەوڵ دەدەن بە جیاوازی بیرو بۆ چوون و مەسەبەوە زۆرینە بەدەست بێنن بۆ ئەوەی کە دەسەڵاتی ڕەها لە پارێزگاکە بۆ ئەو لایەن بکە دەیباتەوە هەردوو لایەن بە تایبەتی کورد و عەرەب تەمەنا دەکەن چونکە ئەم هەڵبژاردنە زۆر چارە نووسازە بۆ هەر لایەکیان بە تایبەتی بۆ کورد لەبەرەوەی کە تا ئێستا وا پێناسەکراوە کورد بەردەوام ئەوەی وتۆتەوە کە زۆرینەیە لە کەرکووک ئەگەر کورد بە وریاییەوە تەعامل لەگەڵ ئەو هەڵبژاردنە نەکا خوانەخواسە دەرەنجامێکی باشی نەبێ ئەوە پێم وایە لەوانەیە زۆری بوێ تاکونەی جارێکی کە ئەو کورد بتوانێت
دەسەڵاتی لە کەرکووک هەبێ. بەڵێ، ئەندی بێ ئێستا زۆرینێ بێ بۆی بتوانێت پارێزگارێکی لە کوردا بنرێ دوای مانگی دوانزە. یعنی گومانی تێدا نیە خۆ گەر من بڵێم وەنە بێ لە ژێر دەسەڵاتی کوردیەوە کاتێ کە کورد لەوێ دەسەڵاتی هەبوو بێ کوردانی ئەوێ بە شێوەیەکی تایبەتی و خەڵکی کەرکووکی زۆر ئاسودە بوو بن. بەڵام بە شێوەیەکی نەتەوەیی کە بیرکەیتەوە بەڵێ بێ گومانە گەر کورد نەتوانی زۆرینە بەدەست بێنێ. بەوە بیانی دەتوانم بڵێم ئەو ئاواتی کە ساڵهای ساڵەکە قوربانی لەسەرداوەوە لە زاخۆ تا خانەقین خەڵکی کورد لە پێناوی کەرکووکە قوربانی داوە تا ئەندازێکی زۆر ئەم جارە بە هەڵبژاردن خوانەخواسە لە دەسیبدا پێم وانی هەروە بە ئاسانی جارێکی کەرکووک هەم بۆ هەڵبژاردنی پارێزگە هەم بۆ ئەوش کە سەرماندنی ئەو ناوچانەکە کورد زۆرینێ هەڵبژاردنەکە لە دوڕۆکەوە گرینگە جاچی لە کەرکووک بێ لە نەینەوە بێ لە سەلاحەددین بێ لە دیالە بێ ناوچەی کوردی تێدایە یعنی گرنگیەکە بە شێوەیەکی گشتی کەرکووک یەکلایی دەکاتەوە چونکە زۆرینەی هەرە زۆری ڕەهای کەرکووک لە کەرکووکە هەیە و تا ئەندازێکی زۆر سیرا و ڕکابەرێکە لە کەرکووکە بۆیە دەتوانم بڵێم ڕووی زوومی کامێراوە و ئاڕاستی هەموو تەسەور بۆ چوونەکان و خەڵکی وەرکابەرەکان هەمووی لەسەر کەرکووکە بە شێوەیەکی گشتی بەڵێ لە مووسڵ هەیە لە دیالە هەیە لە تکریت هەیە لە شوێنانە هەر بڵین مرملانەکە ناوخۆیی لایەنە کوردیەکان و اینجا لە سەراسی عێراق و لە سەراسی هەرێمیاتیش حسابی بۆ دەکرێەوە یەک تایبەتمەندی کەرکووک بێگومان کەرکووک تایبەتمەندێتی خۆی هەیە لەوانەیە ئێمە ئێستا لە هەرێمی کوردستانە لەبەرەوەی کە نەتەوەی کەنی ئێمە ڕکابەری بکەین و کێشەمان لەگەڵ تەنە لە ناوخۆی خۆمانەیە بۆیە دەبینی حیزب لایەنە سیاسیەکان ڕکابەری بەهێزیان لەگەڵ یەکا هەیە بەڵام لە کەرکووکە تا ئەندازەیەکی زۆر هێشتا باڵانسی نەتەوەی بەرزە چ لە لایەن عەرەبەکانەوە چی لە لای تورکمانەکانەوە چی لە لای کوردەکانەوە کوردەکان بە جیاوازی بیر و بۆچوونیان بە جیاوازی ئایدۆلۆژیەیان لە ئوپەری ڕاستەوە بۆ چەپ لە ئیسلامی بۆ ئەڵمانی تا ئەندازەیەکی زۆر گرنگی بە بابەتە نەتەوەیەکە دەدەن بۆی لەلایەن گرنگە هەرچۆنێ بووە کورد لەو هەڵبژاردنە زۆرینە بەدەست بێنێ. دینی سەر ئەو هاوپەیمانەتی کە پێکتان هێناوە لەگەڵ یەکگرتووی ئیسلامی بەس لەسەر لیستێکی هاوبەشی هەموو لایەنە کوردیەکان بۆچی نەگەشتن بەڕێکەوت چکە باس دەبێتێت کە سیستەمی ئەمجاری هەڵبژاردنەکە لە خزمەت ئەوە دابێت کە لیستی گەورە پێک بێنرێ بڵێن براوە سەرکەوتوتە دەبێت کە لیستەکە گەورەتر بێ دیارە هەموو کوردێکی بە ئاگا و هەموو هاوڵاتێک لە هەرێمی کوردستان و دەرەوەی هەرێمی کوردستانی ژوە لە کەرکووک هەموو لایەک دەزانن کە هەر ئەو ناتەباییەی کە لە هەرێمی کوردستانە هۆکارە لە نێوانی یەکێتی و پارتی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان دوابکەوێ حکومەتی هەرێمی کوردستان بەو شێوازە تووشی مەشلولی ببێ هاوڵاتیان لەو بارودۆخە سەخت و دژوار و ناڕەحاتیا بن ناتەباییەکانی بینی یەکێتی و پارتیە هەر ئەو هۆکارەشەکە لە کەرکووکە ڕەنگدانەوەی هەبووە و نەیانتوانی وە ڕێگر بوون ئەگەر چی بۆ نمونە ئێمە وەکو کۆمەڵی دادگەری هیوا خوازبین و کاریشمان بۆ گەر هەوڵماندا بەوەی کە هەرچۆنێ بووە لە پێناوی پرسە نەتەوەییەکە ئەگەر زەرەریش لەو هاوپەیمانێتی بکەین هەوڵی پێکهێنانی هاوپەیمانێتیەکە بدەین بەڵام ئیرادەی پارتی و یەکێتی بە شێوەیەکی جیاواز بوو و نەیانتوانی ناکۆکیەکانی خۆیان بەلا بنێن لە پێناوی پرسە نەتەوەییەکە بۆیە ڕێگنەکەوتنی ئەوان و ئامادە نەبوونی ئەوان هۆکارێک بوو بەوەی کە کورد لە پارێزگای کەرکووک و لە سنووری مادەکانی ١٤٠ بە جیاوازی دابەست بەس لیستی زۆر هەیە وایە ئەوە کۆمەڵ و یەکگرتوو هەیە پارتی هەیە یەکێتی هەیە نەوەی نوێ هەیە تقریبان کوردە و چوارلیست بە چوارلیست بەشداریەکە باشە بەس لە وەکو خەڵکی جگە لە پارتی و یەکێتی هیچ هەوڵێک هەبوو بۆ نەوە لایەنە ئۆپۆزیۆنەکان بەیەکەوە لەو ناوچانە بەشدار بن ئەوە بۆ سەری نەگرت هەوڵکارەکەتی بوو هەوڵدرا یانی وتوێش کرا لەگەڵ لایەنەکانیکە بەڵام دیار هەندێک لە لایەنەکە هەر ناویان تۆمار نەکرد بوو لە کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکان کە ناویش تۆمار نەکرا دەتوانێت ئەم لایەنە پشتیوانی لایەنێک بێ کە ناوی تۆمار کرد بێ بەس ناتوانێت بڵێن ئەم لایەنە لەگەڵ دوو لایەنی کە هاوپەیمانێتیان پێکە نابێ و بە شێوەیەکی فەرمی ناویان بچێتە ناو قایمەی هاوپەیمانێتیەکە و چونکە ناویان تۆمار نەکرد ئەو لایەنانی کە ناویان ئۆپۆزیۆنە سەراسی کوردستان هەوڵدرا کۆبوونەوە کرا بەڵام دیارە تا ئەندازەی ڕوئیامان لە یەک جیاواز بوو ئەو ڕوئیا جیاوازە لەم قۆناغا بۆ دەرەوەی هەرێمی کوردستان نەمانتوانی بە یەک بگەین تەمەنا دەکەم ئینشاڵا لە ئایندا بتوانین لە هەرێمی کوردستان ئێوە کاربوونیان لایەنی تر هۆکار بوون نا بەردەوامی کۆمەڵی دادگەری هۆکار بووین وەکو کۆمەڵی دادگەری نەهۆکاریشە بین
اما هولی رخصنی توایتنان هولی رخصنی لیستی کردیش من داده دستونات با آنی که نه بگمانیم ها کار نبینو اما دبین قربانیش بدین لپیانای پیکنانی لیستی که فراوان و گوره بلام دیاره بدستونات و روی آمان لحنده بابت جواز با او ها کار بکه با انجام نگد بلام امریکا یسا کاملی دادگری و یکرتو اسلامی پیکنی نوکه من لخو ما پیامهای هنگامی که زور گرفتند چون که تنها لکرکوکا من نایبینم و تمناش دکم او لکرکوکا کرد حال نیاد بلکه هنگامی که بیه و سرتای که بیه باید کردن وی باشیه به لحیه میکردن بتوانین پیک او بین و فراوانتریش بیه اگر لشیل کرکوکا نمان توانی به فراوان بیه لحیه میکردن با حلوجادنی پارلمانی کردن بتوانین فراوانتری باشه. پس سرچ بیم اگر قبل یکی توی اسلامی اولیستان پیکینه. و ناوکشی چون دیاری کرا هر دو لامان با گیانی بر پرسیاریتی روشین ناو کوبو ناوکان و تنها با دو کوبو ناو ایما کوتایی من با پیکنانی هاو پیمانیتی که هینا هیچ شرط و مرجی کشمن لبران بر یکانه بو اوی که اوان دیان ود نرانی برایانی یک گرتو ایما قبول من بو و ایما اوی دا من ود همولا یا قبولیان بو بوی خاله کی جوازی من نبود. آوی که لسری ریکاوتین که کاندیدی دلسوز و خمخور و بتوانه بنیرین انجمنی پارزگای کرکوکو بیکن کاندیدی خوامان به هیوای آوی که اولاتیانی کرکوک دنی پیبدن و تمناش دکین و هیوایش دخوازین و امیدیش من وایه و دلنیایشین که اوانی که لسی مشغلی کرکوکا لحاو پیمانی مشغلی کرکوکا کاندید دکرین خلقانی دلسوز و بتوانه و خمخور دبن و دستپاک دبن و کنید کانیش من بو نردو که بتوانن بدیل بنو گران کاریب کن لو پیکاتی که خودم به بدیلی پرتوی کتی دزانن لو ناوچه سیر که خو من به شایسته حکمرانی دزانین لحر که بین ایتر پرتی به یکی تی بیان هل یعنی که که بی و بیگو من کاتی بجداری لحل بجاردن دکن اگل لکرکوک بیان لحریم کرسان بی بو اوی که روشگاری لرگی حل بجاردنو چونکه باشترین وسیله یسا که تو پیبگیت دسلات و پیبگیت حکم بوی بونی تو یا ما برداری هر البجاد نیک دکین که بگین حکم و پشتیوانی خواهی گوری انشالله پیدا باشا سن کنی تنده به اکولیستیم مشخالی کرد لبروی که ما آود یشتا که تکی ما آود دیار آود و توی جیل سر دکین که چون که جگل یک گرتو کومل اما برنامه کن معنی های هر کس هیتی که دیار و هر کسی گو هلا یعنی که گربی ولی ناو لیسی ها پیمانی تی مشغلی کرکوکا که کمالی دادگری و گرتوی اسلامی پیکانی ناو بیانه به هاو کار بن و بیانه به بجدار بن و کندید یعنی به دیار هاو پیمانی تی که پیش وزیلی دکاو به پیش شاتو مرزکانی خوی بجداریان پیدا که بایا نه تو انمیسا بولم چند کندید من جاری نه کندید کن تو مر نکره ولی لی کمیسیون؟ برای کمیسیونی بالا اگر او وعدش دریج نکاته و تا کنی هجده مانگ مالا تا یک کندید هجده مانگ؟ بله بله تو مر بکرین بایا امش اگر چی لی خو منو دیاری تن کندید خو منو دیاری کردو بلان با تو مر کردنی نوکن پلمانی و دکره چاوران بکنیم زین ای خلقی کش دیت پیش نیار که او کاتی اما مرحباتی صبر و صدر و انشاءالله لخزمتی هر دل سوزیگ و هر کسی که دبین هر نشمن پروریگ هر اسلام دوستیگ دبین که بیوید پشتیوانی لیستکب که ولی نو لیستکب بیوید بیتا پالی راو چاوری برسینانی کرسی دکن لکرکوک انجمنی پارزگی کرکوک پازه کرسی بی باو مبسه و بجداری من کردوه که یعنی ببین حکمرانی شونه که و چی ترکوتایی باو نهامتی بینین که لخلقی کرکوک بدستی و خلقانه و لماوی لدوزار و پینجه و تایی سر چشتیوتیان یعنی باور را که گر بروی تا کرکوک جگه سر سرمانه لنیوانی دو کولانه کولانه خزمت گزاری بونه کرا و کولانه دو کولان بم دیدیو ابوی کرا و لبروی که او کولانه خلقی که تیای انتیمای بو فلانه حزب نیا و انتیمای بو حزب اکی که هیه دبی او گران کاری و جوازانی پس خلق بزور لحکمرانی پارتی وی کتی لو نوچان نیگران بو چل سراستی اوکو ایدار دو ایداره ای هم دستر کار نکشید بو ماده صدو چل به چاوره او دکنی و پروژه که اگلار کروتانه هم بو پرسی ماده صدو چل هم بو حکمرانی او نوچه بیاگو من اما پروژه کی فراوان مانده بیا و هش مانه و پلان و برنامهش مانه هیه که وکو لپیامکی امرو لپیامکی هاو پیمانی مشغلی کرکو که هبو دمانوی لسایی او دسالاتی که لرگی نیونرکانی هاو پیمانی مشغلی کرکو که دیتا است دیتا پیشو و دسالات دگرینه دست و پشتیوانی خواهی گوره همو دانشتوانی کرکو
بتوانن با اوپری آسایش و ببرایتی و پیاک و برژین دور لجیاکاری و دور انتیما که خلقی که زور لبر پرسی نتوی لبر پرسی انتیما و آنه چوسیان راو نتو حسابیان بو نکراو در انجامی سرکوتنیم هاو پیمانیتی تواوی دانشتوانی کرکوک و پاریزگای کرکوک لجه سایی بحیوین و آسوده بن باشا بس بو چی وکو کومالو یکرتو تنیل کرکوک او هاو پیمانیتی ای خو لنینو کورتیا لدیاله هیا بلین لصلاح الدین و دوس خورماتو هیا لناو چکانی تر لبغدا کورت نشتزیه دیار باردوخی سیاسی و کمالایتی و هجمونی کمالی دادگریوی گرتو هیشتا نگشتو تا او راده که لو سنورانش را بتوانین بمتمان بو متمانی که لکرکوک و پارزگای کرکوک همانه لو شوانش بو متمانه و دعوزین و بباش مازانی جاریتنا اعتماد بکنه سر پارزگای کرکوک و توانکانی خومن و پارزگای بخرج بدین در لو شوانش را بگمان خلق مانه یه لوانه یو کاتا حلوستی برانی یک گرتو یعن کومل لو سنورانه هر کس به پیوستو پیشات کن برای لوب دکه خو حال وسی چی دوی لکاتی حال بزار نکنه باشه بس وکو این دیو ناوچانه بلا این رژی کرد لو ناوچانه ایسا کمی نکردوه وکو کوچ کردن به وکو گورن دیموگرافیا به کشی جور او جور لو ناوچانه دوی رودا وکنی 16 اکتبر دوی ریفرندوم چی بکری بایی که خلکی و ناوچانه بداخو دندن لگل هل بجارن عجب کرده تو؟ بداخ و در انجامی او ریفراندو مشرومه که کراو حالی که گوره بو و بیگو من خلقی کرکوکو ناوچ دابرین راوکان و سنوری مادی صد و چل باجی او حالا دادن بله. و بیگو من لوکاتوی که او گران کاریانه لدوی شانزه ابو هاتو تا اراو کاریگری لسر خلق بو خلقی که زور آوره بو بطیبتی خلقی که زور چونه تا هاتونه تا چمچمال خلقی که زور چونه تا ولیر دبی که لسر اوانه بکره به گروتین او برداری بکن و او کشو گرو گرفتانی که لنیوانی لین سیاسی کانه بطیبتی لنیوانی کتی و پارتی ها بو او کاریگر خراپانی لجر سایی اوانه ها بو خلقی به طاقت بو لکو بینی من لحل بجرنکانی انجمنی نیونران کم کرد کمترین رژه دنگ دانی ها بوا تمنا ده کم امجار حس کردن به برپرسیاریتی وایان لیب که که با گروتین و بچنا بردمی سنوخه کانی دنگ دان و اگل ده تصرف و غرسو کود یکیتی و پارتی نگران و نرازی بون او درفتی که زور باشه یکا ها پیمانی مشخالی کرکو پیکین راو لنیوان یه گرتو کمال که متمانی خواه نیر پی بدن و بدل نیا و او دولانه ده توانن نیونرکانی ببنه بدیلی او ده صلاتی که ساله های ساله ای که تو پارتی لکرکو که انجامیان دارم زور چاکه بین سر پرسیگی دی که پیوز به بجارنی پارلمانی کدوستان اکو کمالی دادگری با چون تانسی و هیچ راویجه که بو که 25 شباتی 2024 دیاری که اکو روژی حالبجارنی خولی ششمی پارلمانی کدوستان با چون تانسی را پیتانوه لو روژه دا توان ریال بجارنه که بکری؟ اوی که نیوستو بکرید و هنگایی بونه ناو و کشو گیرو گرفتی خصوط بردستی دیاره ده سالات دارانی حکمرانی حریم کردستان که خویان لمشیوی که گرشی خویان لپارتیوی که تیاد دبینه و نتبایکانی اوان وکار بو که حلب جادنی پرلمانی کردستان لوادی خویان نکرید و وادی تمنی پرلمان دریش بکرید و دوازجاریش دادگای فیرالی بغداده و دریش کردنوی بنای اصایی دانه مداخو دبو حلب جادن لوادی خویا بکرید کمالی دادگری آماده ای ها بو لکاتی خویا و هر کاتی بکری آماده ای هیه و هیچ کشوی گرو گرفتی لبردمی خویا نبینی اگر وادی حلب جادن نکن که بیو چون بیه دیار لسروکاتی هری اما وکو اوی که آگاداری لیان سیاسی کن کرا و که سروکاتی هریم مرسومی که هریمی در دکه که وادی حلب جادن دیاری دکره اگر نه رایوش کرا بی که آیا سرنجی لیان سیاسی کن چی بیو چون بیو دبیل که یا پیمانی اگر نه همولای نسیاسی کان راجی که همولای نکرده نه اگر همولای نسیاسی کان کوبن و متفق بودن لسروی که ل بسپنجی دو حال بجادن بکری پیمانی و ابوی بتنه تنها اگر در کردن و یک بو اگر نه رایوجه که همولای وادیان ل لپس لمر دبیم ل بردم حال بجادن که چون کسی باز دو که تئستش بته بتهی پارتی ویکتی نکوکیانه لسری اسی حال بجادن پارتی پی باشه اسی که او خوب میان توی کتی داوای همواری کرد و پیشتر لعنه کنید تر داوای همواری انده کرد اگر ناکوکی که لسر یاسه ها بجادن بیتنه ناکوکی نیوانی که تیو پارتی بی بلا کمالی دادگری یگر توی اسلامی نوی نوی بلا
تا اندازه کی و بزنم گورانیش یکیتی نشتمانی زور به حزب لیان سیاسی کاری گرکان لحریم کرسانا تیبینیان ها بول سر یاسای حل بجاردنکان که دبو هموار بکریتا و باو شوازه بیا که چوار بازنی حل بجاردن بیا و چوار بازنی انتخابی بیا تو حل بجاردنکا بپی یاسا کونکا نبیا ملان دیاره او باردوخی که بسر پرلمان آهد او کشو گرو گرفتی بو او با کمیسیونی بالا و با توماری دنگ دران درست کردو اگر چی بلین دریاش کردن وی تمامی پارلمان به نیاسای دان را و پارلمان حالا شاید سه شگن ما بنای پارلمان بلام اون جوازی رأی هر هیا لایزال اولیان سیاسیان تمنا دکن و حول دادن که هر چونی بود بپی یاسای حال بجارد نکن بگوره و هموار بکریت او و پی مایه هشتا او کو کشتو گروگرب لبردم یا باشه بس چون حساب کرد حاجی سابلین او تنها دخوازی یکیتی نشتمانی نیه که دوایی همواری یاسای حال بجادن بکاتو دوای بکا که چوار بازن انتخابی بی باشه بس استا او پرلمان برز دامش بکر به پیی برای دادگاه فدرالی خلو پینزمی پرلمان کتایی بکارکانی هاتو خود بیاسا کرد لپرلمان هموار بکرتو ایسا هر بیاسا کنه که دادگاه فدرالی یک باز نبی دادگاه فدرالی اوکی شو چهار سر کرد پیش می‌ندا که چون که سکالش تو مارکر بود دسر او پرسه اگر باشی و اگر شیوا کن یعنی دسر او پرسه دانستن نکری و لیان سیاسی کن ری نکون بته بته اگر پارتی و کتی دسر او بارو دخر ری نکون یعنی کشه لبردمی یا انجام دانی حال بجار نکنه تمنا دکم نبیت کشه او جوازیان بته بته بخود اندازانم که لیان سیاسی کان نیگران بود لسر او یاسا کنه و همو کاریان بو ابو که هموار یاسا که بکره تو کنک راو توا نکره باردوخی پرلمان و باردوخاتی پری بو بی و کشکه لسر هموار یاسای حل بجاردن بو بی لسر کوتاکان بی لسر توماری لیستی دنگداران بی لسر کمیسیونی بالا بی ناکری امان رو که خویت پری تو و که خویب می‌دهد. باشه. پس به چونی برسند به سطحی بکری باید اما مرسوم از وکو مرسوم کنیدی که لینیت. برام نرلا یکی دی 2020 یکم جهاردیاری که حرب جار نکن نکرد. دواتر هجده یانزای 2023 دیاری که اینجا 25 شبات 2024 دیاری که آوت او. دبی چی بکری برام نرلا. یکی دفتری که کنم او بره کوت نبی. او بخواد اندزانی اسا همو داوتری سروکی هریمی ما و بسرچون. بله حکومتی ما و بسرچو هر چی د صلاتی دادوری او جوجه کردن او هر چی شت معنا ما و بسرچو پرلمان کونی معنا چکاته چی واده کای سشتک هبی نای قواری دستوری حریم کورسان بشتک معنی له پیناوی اما یعنی پی موای هیچ چاره یک نی الا د ویل لاین سیاسی کان رپ کون لسروی ک چون هل بجاردن دکری و شتر دوانه کوي چونکه اگر بم بارو دوخه او ابرنو حالی حولاتیانه تو حوالاتیان باشه که گشتی بیا امید دارن نگر بر دو خاک چهار سر نکری لری معیشیه و لری امن و آسایش و به خود اندازان بر دو خاک و نواه هیچ کسی لس جانی خوی امین نیه نزدی شو نیه که چنها خر نکوچه شو نیه قتلی تی انجام نداره بوی بر دو خاک و نخرابه هیچ کسی زمانتی نیه که اتی کشود در رات مال بیانی بزندیل مال درفتی بوی چهار سال ایلا اویر لاین سیاسی کانو بتهای بته این دیالما و یکی تیو پارتی باشه بداخ و یکی تیو پارتی که اتی بینیان توانیه او جوازن لرابو چون که اینا هر حوالاتی زرد دکن که اتی که پیکی شو تبان هر حوالاتی و هریمی کرسان زرد دکه تمنا دکم نکو که کانیان لپیناوی حوالاتیانا و لپیناوی بر جوندی بالای هریمی کرسانا ولی ابنین و بالای کمی با خلوچاردن لوادی خویا که دان را انجام می‌دهی. بس او خلوچاردن پیدوی شرایط دگرین تو بودم دزد که کنایه برای زدایی بون پارلمان کوتاهی پیاد و حکمت بو تکار برای کرد. سرکه اتیاری مش دبی آمده کاری که قبلا تعلب جارد نکه. تعلب جارد نکه شرایط دگرینی تو. استادام دزد که کنی و کو شرایطی نمای و شرایطی اساسی و دنگ دانی خروایتی. پیمانه هیچ شرایط و روایتی که نبی، چون که او دسالاتی چاودیری بلای کمی دبی چاودیریم که لشوازی علفو کوتی. یعنی سرش کسی یک نماد چاودیریم کرد. با خویان با آرزوی خویان. رنگ پیشان خوش بیو بطلی شد. بیگمان من پیمای برای که دادگاه فدرالی ل برجوندی دسالاتی جبه جکردن ل برجوندی کابینی نویم بگشی ویگی گشتی. کس ریال لی نگری چی دکن کس رخ نیال لی نگری جارجار اگر پارلمانتران دهات نصر
له ولی پارلمانی لسه دزگاکانی راگیان دنیان کنگری روزنامه‌انی اندگرد ایسا اگر قصیش پن دلن یه بچه حقیق بوتانی اقسم کن و کس پیان ناله چی نتوان روی آسیب و درس شوم کن نخر ناله کیو دوا کن وی که هی مگر سکالا لدادگای فدرالی تو مارب کن ایش اگر یاسار رگی بده و که هولاتیان و کو هر بابتی که یاسار رگی هم داو گویندی بگیری باش او بازو که فشاری نیو دولتی فشاری که راستقینه هیه با اسه زور باسی فشاری نیو دولتی که با انجام دانی حلب جارد نکن با ایلای نکن حلب جارد انجام بدن ایو هست دکن فشاری که بیا خود تنه لراغن نکن بازده کرید دوتری هی جاجار لیره ولیش شی نفرمی دویسته چون که خواهند جار وانی که دویسته زور بدوی داشتی لوانی چه باشی چه بخرابی سرچاوی کی راستو مطمئن پیکرایی نبی بلام باشترین فشار بود سر دسالات هولاتیانه او کی بارو داخل هولاتیانی تهی لما وی شص رو رام و شن دری دادری لانیوی داشت کنی مشار راده گیره بوی پیام وای اوی که دسالات دارانی هریمی کردستان رابش لکیانی و با آگاهان بینی تو لرگه هولاتیانی هریمی کردستان با خویانه دبی هرچند هولاتیان بی زور بی امید بون لاموش تیر نمتمانیان با خوبشندان ما و نمتمانیان با گربونه و ما و یعنی هیچ تیر نما و اوی که لبردست منای که گوران کاری بن بارو دخه بیانیه و چی تر هولاتیان لم همو ناراحتی و نامتیان نرژین اویه که گونه دن اویه که در انجام کن چی بول را بردوا و بارو دخن یعنی پیان وانه بیه که بارو دخه که هر واده بیه اگر حال بجادنی انجام بدری لم بارو دخه باشترین وسیله که بدستی هولاتی و بیه برداری کردنیتی ل بردمی صندوق کانی دندان و تعبیر کردن لرئی خوی که ایش دندانی خویتی و آودت وانه گران کاریب که مطمئن بدات لعنه کانی که چیتر زول مستمی که بسر هولاتیانه هن روا کوتای پی بید دیاره هولاتی با خوی هوشیاره دزانی که ل ماوی چند سالی دسالاتی کردیا چن نهامتی کی بسر هاتو چه لبریوی برو پیش بچید یه ما وقتا دمانو دبی حکومتی عراق به سری ازمونی هریمی کردستان که چونه بالا لناو هریمی کردستانه لوانی اگر سری بالا خانه کانو هندش شقام و جاده بکی پیش کوتون بخوی دبینه بالا بارو گذرانی خلقی بردوام برو دو دگره تو لجیر سفره طبقه یک زور برو آسمان روشتون و طبقه یکیش برو بردوام مناخی زوی دادرون بوی باشترین چاره سر بو اوی که کتایی بم برو دو خبی هنره اوی که هاولاتی بو خوی حزب برپرسیاری تیپ که و بو خوی دتوانه کتایی بو برو دو خبی هنره لبری اوی بیر بکات و دانیشه و بایکوت که و که گورنکاری نکره والای دبی هیوا خواز بی حلب جادن دزدترین کاتا بکره و به دستی خوی گورنکاری که بنخشینه و چیتر کتایی بو دسالات بنمالی پاور خوازی بینی که لحیم کردسانه یعنی جگل چه سال نو زول مستمیش تکی بر هم نیه نام باش و زوکو کمالی دادگری هیچ بلاین پلان اکتانه با بجانی دادتو بایی نزانم دنگی ناراضی همویان بیکو بن بایی گران کاری دروس که هیچ کسیگ لسر و کراو و تویرژه که هیه لدر روی دسالات او هنگاوانی لکرکو که گردمانه بر بیگمان سرطه یک بیگو اوی که لحریمی کزشانی شاهمه هنگاو بگرینه بر و تمنا دکم سرکوتن من لکرکو و پیکو بون من لکرکو که ایسا لکرکو تنا کومل و یه گردی اسلامیه لحریمی کزشان ام هاو پیمانیتیه و ام داخوازی فراوان ترکوه بیگمان ام داخوازی همو خلقی که ناراضیه داخوازی همو تاکی که کرده کلاینک کانی دسالات و رخ را و کان و کسایتی کان لحاظ پیمانیتی که یک بگر نو بوی بتوانن گران کاری خودتان و آمدن با او خودتان آمده کردی خود پروژه تان اسیت و توجه کی کرا و فرمی بی کامل خوی آمده کردو هنگاویشی بنا و همو آماده ای کشیه که دست بدن استان بکه و بیگو من خوشحالش بایی که چیتر او از منش تعقیب کنوا بلای کمی کاتی که خلقی هیوا خوازه و امید بو خلقی بگرینی نوا که پیانوای ام لیانانی اپوزیسیون با تاک و تاکنی هرکس تعبیل رای حزبی سیاسی خوی بکد باشتر تجاوزی سنوری داخراوی هر حزبی بکرید و پیکا و هاو پیمانی تیک پی بیهن رید بو اوی که
چیتر حاولاتی لو بیا امیدیا نمینه تو گورانکاری ل او درفتی کله بردم معنی ایش وادی هلوجان نکانی پرلمان کورسان او درفت بقوزینه او یواګ به خلقی ببخشین باش بس او هم د صلات یو کومل دادګری اگر به مینه تو بهر خل زان چله سر حرم کورسان به چله سر مسلې موچو بودجه او باردو خیالات یان به هر شيء لسر خالق لسر هريم أم حكم رانا إيسا بيوم واي أقر آوا بردوان بي ناتواني بأو دا صلاة بردوان نابي وقورتين هر شيء دبي باردوخي كي سخت دجوار بدور برمانا هيا أو أوبري نهامتية كا هیچ سنوری که هریمی کردستان نیه پاریز راو بیه درونه و لشوین یک لشوینه کن بردومان دکات و حولاتی دکوجه که کنی نزانی اما کواتب به هایک با سنوری هریمی کردستان نماواتا و حولاتی لهمون روی کوا بیا مطمئنه و بیا امید و هیچ یوایی کنیه با آینده لپیناوی گرانه و با آینده لپیناوی دروزبونی مطمئنه با خلقی انجام دانی حل بجاردنه کی پاکو دور لساخته کاریه که تمنا دکین کمیسیونی بالای حل بجاردنکان عراق و حل بجاردن سرپرشتی بکات و انجامی بداد ولی سی توماری دنگ درانی بایومتری بکار بین ریت او بکریت بنامانه کمی حریم کردستان و هاولاتیان با اوپری حس کردن به برپرسیاریتی و برونه بردمی صندوق کانی دنگدان و حزب لیان سیاسی کانی در وید سلات بتوانن هاو پیمانی تیک پیک بیانن بو هیوا با خلقی بگرده و گرانوی او هیوا و بر آماده بونی هاولاتیان لبردمی صندوق کانی دنگدان و دنگدانیان بلیان کانی اپوزیسیون پیموای او گرانکاری دروست که ساله های ساله گلیو گازندهان لحزب لیان سیاسی کانی در وید سلات کردو که بناتوانن پیک و بنو بناتوانن گرانکاری بکنن سپاس کنم سر خلک یک منو با کردی چند کسی که سوار به حلبجانی انجمنی پاریز کانی هریم ویژه دیار نیست چون اول 2018 ما وایم بسر چوا و چوار شم انجمنی پاریز سلیمانی دنگ بسر بذکر کشانوی اندامانی کمال دا که ایوکو سرکدایتی کمالی داد گر بیارتان دابو که بکشین اول انجمنانه دیار نیه سرتا زور بداخوا انجمنی پاریز کان لاریم کوردستان زور ل پارلمان او حکومت او سروکات هریم زیاتر تمنیان بسر چو دبو ل یان سیاسی کان اپوزیسیون دبو ل یان سیاسی کان دبو روشنبیران او چالاکوانان میډیا کان زیاتر قسیان ل سرو بکردای دیار کوملی دادګری دا خوازی او وکړ و هیوای خواز کله لګل انجمنی لګل حلب جادنی انجمنی پاریز کان عراق پارێزگاکانی هەرێمی کوردستان شەڵ بژاردنی تێدا ئەنجام بدرێ بەڵام نەکرا داوامان کرد کە لەگەڵ هەڵبژاردنی پەرلەمانی کوردستانە ئەوەش بکرێ دیار ئەوەش تا ئێستا لە بەرنامەی کارە و ئیهمالی دەکەن حسابی هەر ئەسڵەن ناوی ناهێنن بۆیە بۆکو چۆن حکومەتی هەرێم و پەرلەمان وادی بەسەرچووە ئەنجومەنی پارێزگاکانیش وادەیان بەسەرچووە و حکومەتە خۆجییەکان کە لە در انجامی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان و پێکیان راون دیار ئەمانیش وادەیان بەسەر چووە هەر ئەوە هۆکار بوو لەگەڵ دەستلەکارکێشانەوەی پەرلەمانتارانمان و فراکسیۆنەکەمان لە پەرلەمانی کوردستان سەکردایەتی کۆمەڵ بڕیاریدا لە حکومەتی خۆجێیی و ئەنجومەنی پارێزگاکانیش بکشێنەوە پێشترەوەی هەولێر دەستی لە کارکێشان بووە هەولێر دەست لە کارکێشانەوەکەی پەسەند کرد و سوپاس یەکەین و لە ماڵی خۆی دانیشتو و ئیستیجابەی بۆ بڕیارەکەی سەرکردایەتی هەبوو هەموویان دەست لە کارکێشانەوەیان تەقدیمی سەروی خۆیان کردووە دیارە ئەمان لە حکومەتان و لە فەرمانبەری حکومەتان دەبێت ڕێوشوێنی پێویست بگرنە بەر بۆ ئەوەی کە خۆخانشین دەکرێن دەگەڕێنرەوە بۆ سەردەوامی پێشووی خۆیان بۆ سەرکاری پێشووی خۆیان وەکو فەرمانبەر ئەوە پەیوەستە بە خۆیان و ئەو دەسەڵاتی کە لەسەر و ئەوانەوەیە بەڵام دیارە بەڕێزانە لە ئەو فشارەتان بۆچی بوو ئێستا کە چوارشەمەش ئەو دوو ئەندامی ئێوە دەستەکار دەکێشنەوە لە ئەندامێتی ئەنجومان فشارەکە بۆ ئەوەیە کە هەڵبژاردنەکە بکرێ بۆچی بوو بۆنم لە ئەنجومەنی پارێزگاکە کەماوەکەیان بەسەرچووە بێگومان ئێمە باوەڕمانەوە بۆ چۆن پەرلەمانی کوردستان وادەی بەسەرچووە ئەنجومەنی پارێزگاکان حکومەتە خۆجییەکانی بەسەرچووە وەکو مەوقیفێک و بۆ ناڕەزایی دەربڕین بۆ ئەوەی فشارێک بێ بێ کە هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانیش لە کاتی خۆیان بکرێ چونکە هاوڵاتی بۆ ماوەیەکی دیاریکراو دەنگی بەوانە داوە ناکرێ لە زۆرترین تەمەنی لەوانەیە جیرێک پێگەشتی بێ ئێستا هەر ئەسڵ ببیری نەیە هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان کەی کراوە معقوڵ نیە ئەوان تەحەکومی بەسەر ئەوانەوە بکەن بۆیە
وکو فشاریک وکو باوربون با ویکه هشتگ ماوی بسرچویتر انجمنی پارسگابی یعنی پارلمان بیه اما آمادنین تیاب مینینوا او برای من در کدو آماده جواب جکش باشه باسی دو خوب زرای حوالاتی هند که با سفارت به موچش استبلین لبق داوا برا پاره کاتوا لگل دهاتی ناو خو دلن باشی موچه دکا بلام لیستی موچه بدا روش راده گینره سرنستان لسره او چیو ایا اما ظلمه که لموچه خوران دکری لکات یک دهات بردز بی بمشیوه لیستی موچه راب گینره لکات اگر ایشوینه که دینه لیستی موچه بمشیوه پس پاری منیه لباری دارای و آبوری او جارشتانه بلام اوی که دی بیسین اوی که ل شارزهانی بواری آبوری دی بیسین اوی که لبروی دهاتی ناوخو دهاتی خالص نوری کن تا اندازه ای که زور شفاف نیه و نگره تو سر نگره تو وزارتی دارایی نگره تو بانک کن و بملاولاد دبری و استفاده شخصی لیه دکری و او زانیاریانی که اوکو شخص تنانت پیما نگن لخالص نوری کن و او دگینی او هوکار بوی که دهاتا که باشی موچه ناکن بیگو من خراب اداره دانی حکومت و دولتداری لهرمی کردسانه و ناشفافی و اوگندالی و بیسروبری لدامون دزگاکانی حکومت های حولاتی باجه که دا و او هو کارکه ایتی که اگر با شوازه بردوان بی پیمانی آینده ای اولات من باش بیو تسرسید بسی از پس ایو که که حزیسته بانون دهات لبرز بی و لیسی موچه با در روش ده باشکی نوکو بیرزی و سکایتیش نیبه موچه خورن هیچ تک نما ولا هریمی کورسان سوکایتی به رزی پی نکری مداخو یعنی زور سیر من کاتی با شقا مکان هولری شاده گری شانازی دکن به سرکوتنی یعنی سیاست حکمرانی انا وکاتی بلان بارودوخی حولات دبینی که تو هیچ د صلاتی کنی شرم دکی لخوت او حولاتی که هریمی کوردستان حولاتی که هریمی کوردستان لسای د صلاتی کوردیا او پریب فقیری و هجاری دجی بله زور چاگه سبارت به پیوندکان هریم بغداد دو اپریسیارم چاوره چی دکنی سه بودجه که دویچه تا بواری جه بودجه کرنا و بلین پارتی ویشی تیلا و پیمانی داره دولتان سه پارتی باسی نگرانی دکا چاوره باشبونی پیوندکان بکنی یا خود او کارکه چیه که زور جار لسر تاو دلین رکوتنی باشمان کردو دوائی دلین رکوتنکان جه بجه نکراو استاد دبی بلند باشبونی پیوندکانی یکیتیو پارتی لگال بغداد یا هرم لگال بغداد. بله. با خود دزانی یکیتی بجای در واقع لگال برپرسانی پارتی چه حکومی چه حزبی کوده بیاد و این پارتیش بجای در واقع لگال برپرسانی حزبی حکومی کوده بنوا. آخو امدو لعنه باسی پیوندکانی خویان دکن باسی برجواندکانی خویان دکن باسی اوری کوت ندکن او کدوم لعنه سیاسی کردی لگال اطاری تنسیقی یعن باسی ریکوتینی نیوان هریم و بغداد کن. من پیام وایه للاي امان و للاي بغدادش یک نما و کباسی بکن و که هریم پرسن با اندازه اونی باسی پیوندی کنی هر دولا و باسی دستکوت حزب کنی هر دولا دکن. باشه بس هوکاری لواز بونی هریم. هر پیوندی به او ناکوکی هیه. نتی کی جدی هی ل بغداد و بکم کردن وید صلات کنی هریم. من دیگه اندالن نیتی اندک دالن نیت نیا. او ناکوکی ناو خویت صند کارگری بله سر لواز بونی کرد. بلاین دیانا کردی که. بگمان کنی بغداد با اندازه اونی نیارمانه دوستمانیه بغداد لخومان دلسوسر نیه بوان یعنی بغداد حزب هریمی کی بهیزی سرکوتونه که بغداد حزب ناتواوی نیوان لیان سیاسی کانی کردستان دکا بو او سودیان لیور بگری و بیگو ما سودیشی لیور گرتون ایما کاتی بو خومان داروی نقصان یکانی خومان لای برپرسانی بغداد بازدکین ام لیان زمی لیان اکی کدکا او لیان کشو گیرو گرفتا کانی که لای اوان بازدکا خومان داروی سکالا لسر قوار سیاسی کدکین لبروی که امان بشوی که باش حکمرانیان نکردوها یا بو خومان ضعفی و ناتوانایی خو ما نشانی آوان داره. آنج ام درفتیان قصوت او بوده من پیامای آن خون بلا وازی هریم کردستان و دبینن و او درفتیشان بوده تو تبدیل. پارتی ویکتی و درفتیان برای خصون. بیگو من پارتی ویکتی لمیر رو درفتیان برای خصون بلام بو خوان آن او تبعیان نبود. آنج پیشتر او تبعی که اسایان او تبعیان نبود. ولوانی اسا آنی که با خوان هاتون تو و تندازیک
صدر لکولیان بو تو که وازی لکاروباری سیاسی هنا و تا اندازه بارو دو خکه یان تباو یکسانن پیمای ناتوان ناتبایی اما و کشتای گرگرفتکان اما یان قصه تو که با درفتی بو خویان سودی لور بگرن و چیتر تقبولی و رازی نبن هریم کردستان و کجاران بیز بیتو باشا با کورتی بس او رکوتنی که دکرید لبواری نو تو داره او بو هریم کردستان با حالاتی هم باشا وای پابند بونی هر دولایان اگر هر دولایان پابند نشته کی باشه بلان تا ایسا او ام تاوان برده که که پابند نبوا بله اوان امانی جوان تاوان برده کن که پابند نبون بلان تمنا دکم اما پابند بونه چونگا یشتا لناو خو مانا او متمانا مانی کلیانی کودی پابند بو بی بله و پیموای دولت عراقیش تا ایستا که بشوی کی گشتي پابندی امانی نبینی و اگر شي کی شوی ګرګرب لنیوان حکومتي بغداد او ترکیه هي کی شته نو تک نه روشتو تنا نزدیکی 50000 برمیل روزانه پر عراق دغه روانه عراق د کری او هوکاریا کک بوجه شو موشي فرمانبرانی بر وریم نه اتو نه ات کم تر او رجه کما اتو بلندره چاورانی د کرا ک موشي دو مان بدری بلامو کاتو بشمای خجنکا بله سپاس تکم زو سپاس و برس کک فارو علی اندام یان زمانی بالای کمالی داد که سپاس یام دادون دفعه این مادر مان کدی کل کار کوکی شو هات فیو سپاس تکی سپاس سپاس با یو بینی رانی برس سپاس با او کارانم خواهتان لیام